باشە کەواتە با بزانین ئێمە چۆن بتوانین هاوسۆزی بەکار بێنین، هاوخەمی یەکتر بین و ئایا لە ناو نەریت و کەلتوری ئێمە تا چەند توانیومانە ئەمە ڕەچاو بکەین؟ ئەی گەر کاڵبوونەوەی پێوە دیار بوو چۆن بتوانین ئەمە جارێکی تر هەوڵی بۆ بەینەوە و بتوانین لەگەڵ یەکترا بین؟ ئێستا میوانێکی ئازیز لامانە ئەویش کاک جیادە کە ئەویش زیاتر زانیاریمان ئەیاتێ لەسەر لایەنە کۆمەڵایەتەکەی کاک جیاد عومەر وەکو توێژەری کۆمەڵایەتی بەڕێزیان ئەگەر بفەرموێت کاک جیاد فەرموو. بەخێربێی کاک جیهاد بەخێربێی کاک جیاد زۆر زۆر بەخێربێی سەرچاوەکانم فەرموو. خۆشحاڵ بووین بە ئامادەبوونت. سپاس. بەخێربێی کاک جیاد. لەو ساڵ گوێت لێگرتبووین سپاس دەکەین وەڵای من سپاس باشم بە ئامادەبوونت. لەگەڵ گەرما و ڕەشەبا لە چیا. ئای لەگەڵی ئەڕۆین ئەبێ بڕۆی لەگەڵی. بەڵێ هاوسۆز بووم لەگەڵتانا. لە ڕووی گەرماکەوە لە چیەوە؟ لە ئەوەی کە لەم گەرما و ڕەشەبا بوون لەویا کە دانیشتم هاوسۆزی هاوسۆزیەکم بۆ ئەو شوێنەی ئێوەی لەوانەیە تۆزێک گەرمتر بێت چون هەوای مەبەڕیدە و شتەکەی وایە بەڵام ئێرە باشە فێنکە. لەسەر بەشی خۆی گەرمە وەڵا. هەر گەرمە. ئەی دەرەوەیە ئەرێ وەڵا باشە خۆ گونجان لەگەڵ کەش و. سەیرتان ئەکەن ئەوانیش هاوسۆز بن لەگەڵتان. ئێ هیوادارین. بەڵێ. زۆر زۆر بەخێر بێی کاک زۆر جیاد سپاس. سپاس بۆ ئامادەبوونێ. زۆر سپاس بۆ بەر لەوەی ئێوەش. بچینە لای تەوەرەکە سێ چوار بابەتی زۆر لەگەڵ گرنگ لەگەڵ سەحەرا باسمان کرد کە بەڵێ. پەیوەستە بە ئێستای کۆمەڵگاکەمانەوە بەڵێ. ئەویش ئەوەیە کە ئێمە هەمیشە لە شتە وردەکان و دیاردە سادەکانی ڕۆژانەوە بەڵێ. هاوسۆزی خۆمان دەربخەین. بەڵێ. بۆ نموونە. ڕاستە وەکو ئەمەی ئێستەی کە باسمان کرد. وەکو بەڵێ. ئەمەی ئێستا کە بەڵێ. باسمان کرد. یانی یەکسەر تۆ خۆت گونجان لەگەڵ ژینگەکەی بەڵێ. ئێمەیە. بۆی کە ئێمەش گەرمامانە تۆ خۆ گونجان لەگەڵ ئەو کەشە گەرمایە بۆ نمونە بەڵام ئەوەی کە گرنگە من وتم ئەگەر ئوتوم بە نمونە ئەگەر ئوتومبیلێک لەسەر شەقامێک وەستا و پەکی کەوت یاخو خاتونێ بوو سەری لێشێوا لە قەرەباڵغیەک با من ئەو هاوسۆزی و هاوخەمیەی خۆم دەرببڕم لەوانەیە پێنج دەقە لە ژیانی من دوا بکەوم بەڵام یارمەتی دەرێک ئەبێ بۆ ژیانی کەسێکی کە یاخود ئەبینم مناڵێکی کوڕێکی گەنج دوو کەسیکەی لەگەڵ خۆیان سەر خستووە ماتۆڕسکیلێکیان پێیە تای ئوتوم ماتۆرەکەی بەرز کرۆتەوە دەنگێکی زۆر لەسەر شەقام دروستەکە ئەگەر جامەکەم دایەمەوە بڵێم کوڕم براکەم ئەمە دوای ئەبێتە هۆی لە دەستدانی پەلێکت یاخو لە ناوچونت یاخو ڕووداوێکی نەخوازراو ئەمانە هیچی پارەی تێ نەچووە تا ئێستا وایە؟ پەلامارێ نەیا تی ناچێ ئەمە دوو نمونە بوون تۆ چی ئەڵێی بۆ هاوسۆزی؟ ڕاستە جوانە تەبعەن ئێمە ئەو نمونانەی کە باست کرد هەمووی پەیوەستە بەوەی کە تۆ هاوسۆز بی لەگەڵ کەسێک کە لەگەڵتایە یا ئەیبینی بە ڕێکەوت لە هەر شوێنێکا بێ یا تووشی ڕووداوێک بووە ئەم هەستە کە لای مرۆڤ هەیە هەستێکە بەشێکە لە خەسڵەتی مرۆڤ بەشێکە لە وەکو سروشتی مرۆڤ. تەبعەن مرۆڤ سێ خوێندنەوەی بۆ کراوە بە پێی ئەو تیۆرە کۆمەڵناسیانەی کە ئێمە ئەیخوێنینەوە و قسەی لەسەر ئەکرێ سێ سێ جۆر سێ سێ جۆر وەسف بۆ مرۆڤ کراوە. وەسفێکیان باس لەوە ئەکا کە مرۆڤ بە تەبیعەتی خۆی بە سروشتی خۆی شەڕانگێزە. کە ئەڵێن شەڕانگێزە یەعنی کەسێکە هاوسۆز نییە لەگەڵ بەرامبەرەکەیا. باشە وەسفێکی تر کە هی مرۆڤ کراوە تەبعەن ئەمە هەمووی خوێندنەوە کراوە و هەر کەسێک خوێندنەوەیەکی هەیە بۆ بابەتەکان جۆرێکیان باس لەوە کەن نەخێر مرۆڤ بە سروشتی خۆی مرۆڤێکی هاوسۆزە مرۆڤێکە کە شەڕانگێز نییە مرۆڤێکە حەزی لە ئاشتیە حەزی لە پێکەوە ژیانە و حەزی لە تەبعەن هەردوو لا نمونەیان هەیە بۆ ئەو با ئەو تیۆری کە دایان ناوە وەکو ئینگلیز ئەڵێ argument یان هەیە با بڵێین بەڵگەیان هەیە بۆی ئەوەی کە ئەڵێ مرۆڤ مرۆڤێکی شەڕانگێزە بە سروشتی خۆی باس لەو نمونەی ئەو ڕووداوانە کەن کە مرۆڤ بەدەستی خۆی خوڵقانێتی لەم هەموو شەڕە لەم هەموو ئاژاوەیە لەوەی کە خەڵکێک لە وڵاتێکا لە برسیە خەڵکێکی تر لە وڵاتێکا زۆر تێرە خەڵکێک هەیە لە برسا ئەمرێ، خەڵکێکی هەیە لە تێریا ئەمرێ، خەڵکێک هەیە لە لاوازیا ئەمرێ، لە تینوێتیا ئەمرێ، خەڵکێک هەیە لە ئاوا ئەخنکێ، لە تێریا ئاخنکێ، لە قەڵەویا ئەمرێ. لەبەرئەوە ئەمانەش بەشی خۆی با بڵێین ئەم جۆرە خوێندنەوەی بۆ سروشتی مرۆڤ بەڵگەیان هەیە. ئەوەی کە ئەڵێن نەخێر مرۆڤ مرۆڤێکی هاوسۆزە، مرۆڤێکی شەڕانگێز نییە، مرۆڤێک ئەوانیش بەڵگەیان بۆ ئەمە ئەوەیە کە مرۆڤ ئەوتا هاوکاری یەکتری ئەکەین، ئەوەتا با بڵێین تەنانەت لە حاڵەتە ناخۆشەکانا بەدەم یەکەوە ئەچین، باس لەوە ئەکەن ئەم هەموو با بڵێن ڕێکخراوی خێرخوازی و خەڵکی خێرخواز و ئەمانە هەش هەمووی مرۆڤن کەواتە ئەوان باس لەوە ئەکەن کە مرۆڤ سروشتی سروشتێکی شەڕانگێزی نییە. بەڵام خوێندنەوەیەکی تر هەیە کە خوێندنەوەیەکی تا ڕادەیەک واقعیانەیە، سێیەم خوێندنەوەیە ئەوەیە کە مرۆڤ هەردوو خەسڵەتەکەی تیایە. مرۆڤ بەشی ئەوەی تیایە شەڕانگێز بێ و بەشی ئەوەشی تیایە کە کەسێکی بێوەی و بێگرفت و هاوسۆز بێ و با بڵێین کێشەی بۆ دەوروبەری نەبێ. جا ئەمە ئیش لەسەر کردن بۆ ئەوەی کە چۆن شەڕانگێز نەبیت، لە خەسڵەتی شەڕانگێزی بگوازیتەوە بۆ خەسڵەتی ئەوەی کە شەڕانگێز نەبیت و هاوسۆز بیت، ئەمە تەبعەن ئیشکردن و کارکردنی بۆ یەکەوە ڕەنگە بەرنامەیەکی تایبەتی بوێ بۆ ئەوەی کە قسە چۆن لەو واقیعە بێینە ئەم واقیعەی تر. باش ئەمەی کە ئێمە باسی ئەکەین ئەمە ئەکەوێتە چوارچێوەی ئەوەی کە لە سروشتی مرۆڤە، تەبعەن هەر هەمان ئەم مرۆڤە بمبورن هەمان ئەم مرۆڤە ڕەنگە لە هەندێک کاتا کەسێکی شەڕانگێز بێ و ڕەنگە لە هەندێک کاتا هاوسۆز بێ بۆ بەرامبەرەکەی. هەندێک جار تۆ تووڕەیی، عەسەبییەت وات لێکا کە هاوسۆزی دەرنەبڕی، هاوسۆز نەبی لەگەڵ کەسێکی بەرامبەرا. بەڵام هەندێک جار مەسەلەن سەیرەکەی تۆ کەسێک لەسەر جادەیە ناشیناسی هاوسۆزی بەرامبەری بۆ ئەگەر تووشی حاڵەتێک بێ جار وایە لەسەر جادەکە خەڵکە بینین با بڵێن ئەمەی کە سواڵ ئەکەن جار وایە پێشمان ناخۆشە سواڵەکە و ڕەفتارەکەیشمان بەلاوە خراپە بەلاوە ناشرینە و جۆرێک لە سەرزەنشت ئەگەر هەبێ ئەیکەین بەڵام بەڵام هەر هاوسۆزین لەگەڵیا هەر ئەڵێین یانی هەندێ جار بیانوی بۆین ئەڵێن ڕەنگە گەر ناچار نەبووبێ وای نەکرد بۆیە بۆیە ئەم هاوسۆزیە لە خەسڵەتی مرۆڤا هەیە مرۆڤ بەش بە سروشتی خۆی ئەتوانێ ئیش لەسەر ئەوە بکەین بە شێوەیەکی گشتی هاوسۆز بێ و بتوانێ ئەم هاوسۆزیە دەرببڕێ و بەکاری بێنێ لە کاتی پێویستا. باشە جا کاک جیهاد ئێستا واز لە تیۆریەکان بهێنین بەڵام بە شێوە گشتیەکەی هەندێک جار ئێستا بە قسەکەی جەنابت کەسێک ئەبینین ئەگەر کەسێک لێی قەوماوە پێویستی بە یارمەتیە دەست ئەبا یارمەتی ئەدا کەسی وامان هەیە یەعنی هەست بە ئەرک ناکات بڕوات دەست درێژ کاتەوە یارمەتی بە چی ئەم جیاوازیە دروستەکا بۆ نمونە فێری ئەبین هاوسۆز بین پەروەردەکەمانە ئەمە زیاتر لە خوێنیایەتی چییە؟ دیسانەوە بمبورە کە تۆ وتت با واز لە تیۆری بێنین، بەڵام ئەمە هەر واقیعێکە، تیۆرێکە، ئەم تیۆرە تەتبیق ئەبێ بەسەر ئەو واقیعەی کە جەنابت باسی ئەکەی. دیسانەوە ئەمەش هەر لە خەسڵەتی مرۆڤ هەیە، ئەمەی کە کەسێک شەڕانگێزە، کەسێک هاوسۆز نییە و کەسێک هاوسۆزە، ئەمە هەمووی خەسڵەتی ئێمە کە باس لە مرۆڤ ئەکەین، باسی تاک تاکی مرۆڤ ناکەین، باسی مرۆڤ ئەکەین وەکوو کائینێکی گشتگیر، بە شێوەی گشتی کە خوای گەورە ئەم دوو خەسڵەتەی پێ بەخشیوە هەردوو خەسڵەتەکەی پێ بەخشیوە تەبعەن ئیشی پێیەتی بۆچی هەردوو خەسڵەتەکەی پێ بەخشیوە ئەیتوانی مرۆڤێک دروستکا هاوسۆز بێ هەدرۆست مرۆڤێک دروستکا ئەوە کە ئەو کاتە نابوو بە مرۆڤ ئەو کاتە بوو بە مەلایکە ئەیتوانی مرۆڤێک دروستکا بەردەوام شەڕانگێز بێ بەڵام ئەو کاتە نابوو بە مرۆڤ ئەو کاتە بوو بە شەیتان یا بوو بە کەسێک یعنی ئەوەی کە ئێمە ناوێنین شەیتان بەڵێ بەڵام ئەو دایناوە کە ئەم مرۆڤە بێ هەردوو خەسڵەتەکەی تیابێ بۆیە ژیان بەو شێوازە بێت کە زەوی پێ ئاوادانەکرێتەوە بۆیە لە لەوەی کە جەنابت باسی کرد لەو نمونەیە بەڵێ هەردوو شازیان بەڵام بەڵام ئێمە قسەکە لەسەرەوەیە جەنابت پرسیارەکە لەسەرەوەیە ئەم بۆچی چۆن ئەم کەسە بگوازینەوە لەم حاڵەتە بۆ ئەم حاڵەتەی تر ئێمە هەمومان حەزەکەین هەمومان حەزەکەین هەم خۆمان هەم خەڵک هاوسۆز بێ و تەنانەت ئەو کەسەشی کە هاوسۆز نییە موبەڕیر ئەهێنێتەوە بۆی کە بۆچی هاوسۆز نییە موبەڕیر ئەهێنێتەوە چی ئەهێنێتەوە جۆری هۆکارەکانی بە چی باسەکە سەیرکە ئەگەر با قسە لەسەرەوە بکەین چی هاوسۆزی ناهێڵێت چی وا ئەکا مرۆڤ ئا چی وا ئەکا مرۆڤ هاوسۆز نەبێ بۆ بەرامبەرەکەی چی وا ئەکا جا با باسی تیۆر نەکەین ئەمجارە باسی واقع بکەین باس لە کۆمەڵگای خۆمان نەکەین باسی کوردستان نەکەین بەڕاستی خەڵک باس لەوە کاڵێ جاران خەڵک هاوسۆزی زیاتر بووە نیە ئەڵن خەڵک ئێستا بۆ خۆی ئەژی لا ناکاتەوە بەلای کەسەکانە حەقی بەسەر خەڵکەوە نییە هەر حەزەکە خۆی ئەوەی کە هەیەی ئەمە طبعا گۆڕان لە ژیانە گۆڕانکاری لە ژیانە با بڵین ڕەفاهیەت ڕەفاهیەت، ژیان لەناو ڕەفاهیەتا جۆرێک لە ئەوە واکا لە ئینسان هاوسۆزی بۆ بەرامبەر نەبێ. ئەها ئەڵێن تێر ئاگای لە برسی نییە. ئەوە ئینێکی پەندێکی پینێکی پێشنانی کوردی جوانە. تێر ئاگای لە برسی نییە مەبەست لەوەیە کە ڕەفاهیەت و خۆشگوزەرانی وا ئەکا لە مرۆڤ هاوسۆزی بۆ بەرامبەرەکەی کەمتر بێتەوە. بۆ؟ چونکە خۆی لە حاڵەتێکی تایبەتایە و لە حاڵەتێکی جێگیرایە. و ئاگای وەکو چۆن ئەڵویتی پێت نەکاڵێ ئاگای لە برسیەکە نیە ئاگای لەوی تر نیە ئەمە حاڵەتێکە حاڵەتێکی ترمان بەڵام کاک جیاد ببورە لە ڕابردووە ئەم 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 بابەتە بوونی نەبوو بەڵێ خەڵک هەمووی هاوسۆزی یەکتر بوو بەڵێ خەڵک لە نەریتیا بوو خەڵک لەبەرئەوەی نەبووش بوو کەواتە پارەشی پێ نەبوو بەڵێ. بەڵام. ئەیتوانی لەگەڵ یەکترا بگونجێ. یانی کوڕێکی گەنج هەستی ئەکرد بەس تەنها ماڵەکەی خۆی و نییە و خوشکەکەی خۆی و دایکی خۆی و ئەمانە بپارێزێ. هەستی ئەکرد کە لەو سەری کۆڵانەکەوە بۆ ئەم سەری کۆڵانەکە هەمووی خوشک و دایکی خۆیەتی. لەبەرئەوەی ئاستی ئاستی بژێوی ژیانمان هەر دیسان هەمان قسەیە لەبەرئەوەی ئاستی بژێوی ژیانمان تا ڕادەیەک تا ڕادەیەک هاوس یانی با بڵێین وەکوو یەک بوو تا ڕادەیەک یانی بەرز و نزمێکی زۆر نەبوو ئاستی بژێوی لەمەسەن لە کۆڵانێکا ئێمە لە کۆڵانێکا ئەژیاین زۆربەمان خانووەکانمان وەکوو یەک بوو زۆربەمان سەیارەمان نەبوو زۆربەمان بە پێ هاتوچۆمان ئەکرد بۆ مەکتەب، بۆ بازاڕ، بۆ قوتابخانە، بۆ هەر شوێنێک کە دوور بایە. زۆربەمان بە پاسی کۆستەر، نازانم ئێوە گەنجترن لەوە چێ، بەڵێ. ئا، زۆربەمان پاسی کۆستەر و پاسی ڕیم و پاسی پۆڵەنی، ئا، زۆربەمان بەم شتانە هاتوچۆمان ئەکرد. بەڵام ئێستا، ئا، جارێ ئەوە پاس هەر نەماوە، وانییە؟ پاس نەماوە. من دوێ پێرێ لە پا، بە پاسێک ڕۆشتم بۆ ناو بازاڕ، لە کورساتەوە بۆ ناو بازاڕ، هەموو گیانم بوو بە ئاو. ئێ ئەوەی لە تەنیشتمان بوو لە ترافیکا کە وەستاین سەیارەیەکی کەشخەی تەبریدی پێیە هەر ئاگای لە من هەر نییە وانیە لەبەرئەوە جۆری ژیان گۆڕانکاری لە جۆری ژیانا وا ئەکا کە هاوسۆزی کەم بێتەوە خاڵێکی تر ئەگەر بڵێ باس لە هۆکاری واقعی خۆمان بکەین بۆچی هاوسۆزی نامێنێ کەم بێتەوە ئەگەر لێمان عاجز نەبن هەندێ لایەن و شت بەڕاستی حیزبایەتی جۆرێک لە هین دروستەکە لە نەبوونی نەمانی هاوسۆزی بەرامبەر بەوەی کە خەڵکێکی تر جا ئەمە تۆمەت بەخشینەوە با بڵین وەکو ئینگلیز ئەڵێ label کردن یعنی با بڵین ناو ناو لێنان مەسەن بۆ نمونە کەسێک بۆ نمونە کەسێک خۆپیشاندان ئەکا لەسەر جادە لەسەر ئەوەی دوو مانگ و دوو مانگ و 14 ڕۆژ معاشی وەرنەگرتووە یعنی خەڵکانێک هەن تۆمەتیان بۆ بەخشنەوە ئەڵێن ئەمە سەر بە فڵانە شوێن ئەمە سەر بە فڵانە ئەوەن سەر یانی هاوسۆزیەکە دروست نابێ بۆ؟ لەبەرئەوەی حاڵەتە حیزبیە کوێرانەکە وای لێکردوە کە هاوسۆزی بۆ بەرامبەر دروست نەبێ. خاڵێکی تر ئەگەر باس لەوە بکەین باس لەوەی کە بۆچی هاوسۆزی دروست نابێ بۆ خۆژیان مرۆڤی ئێستا بۆ خۆی ئەژی و ئەمەی کە لە ناو جیهانی دەرەوە ئێمە ئەیبینین باس لەوە ئەکەن کە مرۆڤ لە جیهانی دەرەوە کەس لە جیهانی ئەوروپی لە جیهانی غەربی کەس حەقی نییە بەسەر کەسەوە بە خاڵێکی ئیجابی باسیەکەین ئەڵین کەس حەقی نییە بەسەریەوە یا جاری وا هەیە ئەڵین ئەمە ئەمە باشترە بۆ چکە با هەر کەس بۆ خۆی بژی ئەم جۆرە گواستنەوەی ئەم جۆرە فیکرەیە بۆ کۆمەڵگای ئێمە وا ئەکا ئیتر هاوسۆزی لە بەینی مرۆڤەکانا دروست نەبێت چونکە هاوسۆزی بەوە دروستە بێت تۆ تێکەڵ بی کۆمەڵگا بە جۆرێک هاوسۆزی بۆ دروستە بێ لایەنی کۆمەڵایەتی بەهێز بێ کاتێ لایەنی کۆمەڵایەتی بەهێز نەبوو ئەها کەسانێک مەسەلەن بۆ نمونە کەسانێکی با بڵین خۆیان کەنار خستووە لە ناو کۆمەڵگا ئەمانی کە کەنارەکەون لە کۆمەڵگا ها مەسەن ئەڵێن ئێمە ئەڵێن کاربەدەستەکانمان ئاگایان لە خەڵک نییە بۆ لەبەرئەوەی ئەوان لە شوێنێکی بەرزتران و ئاگایان لە شێواز ژیانی ناو کۆمەڵگا نییە بەس ئەگەر بێن لە گەڕەکێکی وەکو گەڕەکی ئێمە بژین بۆ نموونە لە گەڕەکێکی وەکو گەڕەکێکی تەبیعی بژین ئەو کاتە ئاگایان لە خەڵکە بێ بۆیە ئەم دووریە ئەم نەبوونی پەیوەندیە کۆمەڵایەتیە وا ئەکا لەوەی کە تۆ هاوسۆز نەبی بۆ ئەو کەسەی کە بەرامبەرتە جا ئەمە بۆ خزمایەتیش وایە هەر بۆ مەسەلەی با بڵێین کاربەدەست و سیاسی و بۆ لایەنی کۆمەڵایەتیش وایە کاتێک کە تۆ دووری لە خزمەکەت هاوسۆز نی لەگەڵیا بەس کاتێ تێکەڵی لەگەڵیا ئەو کاتە ئەزانی کە چ گرفتێکی هەیە هاوسۆزەبی لەگەڵی. باشە جا کاک جیهاد ئێستا هەر قسەیەکی جوانی کوردەواری دوو دەوتت تێر ئای لە برسی نیە بەڵێ. بەڵام ئەزانین بۆ نمونە هەر لەم سەردەمە چەند گرنگە بە تایبەت لەم بارودۆخی ئابوریە کە تێر ئاگای لە برسی ببێ بەڵێ. ئا ئەمە چۆن ئەکرێت؟ با ڕەشبینیش نەبین ئێمە باس لە مرۆڤ ئەکەین. تەبعەن ئێمە لە کۆمەڵگای ئێمە شتی جوانمان هەیە حاڵەتی زۆر زۆر جوانمان هەیە کە خەڵکی خێرخواز ئیشی جوان ئەکەن کاری جوان ئەکەن و هەندێکیان هەر ئاگامان لێی نییە بەشێکی کەمی ئەچێتە سەر شاشە بەشێکی کەمی ئاگامان لێیەتی بەشێکی کەمی بینیومانە بەشێکی خەڵک هەیە شتانێک ئەکا کە ئەسڵەن هەر کەس هیچ کەسێک ئاگای لێ نییە ئەگەر بەلانی کەمەوە لەگەڵ خزمەکەی خۆیان کردبێتی لەگەڵ براکەی خۆیان لەگەڵ خوشکی خۆیان کردبێتی ئەوە خەڵکانی ڕێگان بەشی ئەوەمان تایە لەم کۆمەڵگایە کە ئێمە بتوانین ئەمەلێکمان هەبێ بەوەی کە ئەم کۆمەڵگایە هەتات تات ئەوەی کە ئێستا خەڵک تا ئێستا خۆی ڕاگرتووە تا ئێستا خەڵک ماوەتەوە لە هەر وڵاتێکی دنیا بۆ دوو مانگ و 14 ڕۆژ موچە نەدرێت دنیا وێرانە بێ ئەوەی کە ماوەتەوە پەیوەندی بەو هاوسۆزیەوە هەیە کە خەڵک هەندێک خەڵک لە بینی خۆیانە هەیە خەڵکی باڵا ناڵێم ئەوانە هیچ هاوسۆزی و شتیان ئەوە هەر نەماوە ئەوەی کە لە بەینی خۆمانایە خەڵک وەکو هاوڵاتی ئێمە جۆرە هاوسۆزیەکمان هەیە بۆ یەکتری هاوکاری یەکتری ئەکەین بەلانی کەمەوە بەلانی کەمەوە قورسایی ناخەینە سەر شانی یەکتری قورسایی ئەها مەسەن ئێمە ئەگەر ببینی دیقەت بەی هەندێ لە هاتوچۆ کەم بۆتەوە ئەمە بۆ ئەڵێ با نەچم لەبەری قورسایی خەمە سەر شانی ئەمە جۆرێکە لە هاوسۆزی بۆیە یعنی ئێمە ڕەشبین نەبین لەناو کۆمەڵگای ئێمە شتی زۆر زۆر جوان هەیە وەکو وتم ئەمەی کە لێرە ئەگوزەرێت لە هەر وڵاتێکی ترا بگوزەرایە تەفروتونای ئەم یعنی لەوە چوو خەڵک پەلاماری خەڵکی باە چ جاوێک کە خەڵک پەلاماری کاربەدەست بە بۆیە من یعنی ڕەشبین نیم گەشبینم بۆی کە بەڵێ هاوسۆزی هەیە لە ناو کۆمەڵگای باشە کاک جیا زۆر جار ئەڵێن لەسەر هەموو بارودۆخێک کۆچکە ئەمەی کە بەڕێزت باسیەکەی لە هەر وڵاتیش کە بووە لەوانەیە ڕووداو و کارەساتی زۆر گەورەی لێ بکەوتایەوە بەڵام ئێمە چکە نەریتێکی جوانمان هەیە لە کوردەواری خۆمانە لە باو باپیرانە بۆمان ماوەتەوە ڕێزی خۆمان ئەگرین یانی کە من ئەم دەستەواژەیە بەکارێنم ئەڵێم ڕێزی خۆمان ئەگرین ئەوەیە کە بە پارچەیە نان ڕازیە بم بەڵام شخصیات و کۆمەڵێک بابەتی و خراپەکاری بەکار نایەنم بۆ لەبەرئەوەی کە من هەر دوور نەڕۆین دوور نەڕۆین ئەم من لەم سلێمانیەم ئەزانم ئەم سلێمانیە چەند بە زەحمەت دروست کراوە بەڵێ. ئەزانی چەندمان خۆشەوێت بەڵێ. هەر شوێنێکی یادگاریەکە بۆ باو باپیرانمان ڕاستە. ئێستا من بەیانی هەستم ئاژاوەیەک بنێمەوە شارەکەم تیا ئەچێ بەڵێ. کەس تیا ناچێ کەواتە ئەمە من زۆر سوپاسی خەڵک ئەکەم زۆر سوپاسی هەموو ئەو موچە خۆر و ئەو کەسانە ئەکەم کە ئەمەنە دان بە خۆیانا گرتوە چونکە بۆ لەبەرئەوەی هەمووی خوشک و برای یەکترین هەموومان لە بارودۆخ و لە ژینگەکەین بەڵام چەند گرنگە زۆر جار کە زۆر کەسێکمان ئەبینێ ئێمە لە خۆشیەکەیا لەگەڵیاین با تۆزێ باسی خۆشی و ناخۆشیش بکەین لە خۆشیەکەیا لەگەڵیاین هەتاوەکو دەعوەتم بۆ کا و ئەمباتە شوێنێکی خۆش و تێکەڵمەکا بە بۆنەکانی بەڵام لە ساتێ لە ساتەکانا ئەم کەسە ناخۆشیش ڕووی تێکا ئەی بۆ لە ناخۆشیەکەشا هاوخەمی نەبم هاوسۆزی نەبم یانی هەمیشە ئەم بابەتە زۆر گرنگە ئەڵێ دەستەواژەیەکی جوان هەیە ئەڵێ کەسەکان لە کاتە ناخۆشەکانا بۆ دەرەکەوێت کە چ ئاستێکیان هەیە بەرامبەر تۆ. بەڵێ. ڕفیقی ڕۆژی تەنگانە. من کان فی عون اخیه کان اللە فی عونه هەرکەسێ لە لەگەڵ هاوکار بێ لەگەڵ براکەیا لەگەڵ خوشکەکەیا تەبعەن لە عەرەبیە کاتێک کە وشەی ئەخیه بەکارێنێ گشتگیرە هەر کەسێک هاوکار بێت لەگەڵ برایا لەگەڵ خوشکیا لەگەڵ هاو پیشەیا لەگەڵ خوای گەورە هاوکارە بێ لەگەڵیا ئیتر کاڵێ هاوکارە بێت تەبعەن هاوکاری بۆ شتی باش نەک بۆ شتی خراپ ئەم هاوکاری کردنە ئەم هاوکاری کردنە واکە لە مرۆڤ کە بتوانێت هاوسۆزی دروست بێ بۆ ئەوە کەواتە ئێمە ئەبێ لە چیا لەگەڵ یەکتریا بین لە حاڵەتە ناخۆشەکانە چونکە کەسەکەی بەرامبەر کەسی بەرامبەر عادەتەن لە ناخۆشیە پێویستی بە منە لە خۆشیە لە کاتی حاڵەتی تەبیعە لە کاتی حاڵەتی سروشتیە زۆر پێویستی بە بەرامبەرەکەی نییە چونکە ئەو لە حاڵەتی تەبیعی خۆیەتی ڕەنگە ئەگەر ئەو بیەوێت تۆ بانکا لە چاکەی خۆیەتی بەڵام لە کاتی ناڕەحەتیە زۆربەی زۆرمان پێویستیمان بە یەکتری هەیە زۆربەی زۆرمان پێویستیمان بەوە هەیە کە ئاگامان لە یەکتری بێ پشتی یەکتری بگرین با بڵین یەکتری بەجێ نەهێڵین بۆ بۆ ڕاوچیەکە یەکتری بەجێ نەیەڵین بۆ ڕاوچیەکە بۆ ئەوەی ڕاوی بکا جا ئەمە بەوە دروستە بێ بەوەی کە تەحەیوزێ نەبێت بۆ با بڵێین فکرەیەکی تایبەت تەحەیوزت نەبێ بۆ حیزبێکی تایبەت تەحەیوزت نەبێ بۆ بۆچوونێکی تایبەت ئەو کاتە کە تەحەیوزت نەبوو ئەو کاتە ئەگەر بەرامبەرەکەشت زانیت لە گرفتێکایە لە قاڵبی نایەی ناڵێی بۆیە ئەمە داوای ئەم شتاکا لەبەرئەوەی ئەمە بەم جۆرەیە ئەو کاتە هاوسۆز ئەبی بۆ بەرامبەری چونکە ئەو کەسە لە ناڕەحەتیەکا لە نەڕاحەتیایە. کاک جیهاد کاریکاتۆرێکم بینی فۆتۆگرافەرێ بوو کاریکات با بڵێین فۆتۆیەکی گرتبوو هی دایک و مناڵێک بوون لە تاو برسیەتی لە قەراخ جادەیەک دەستیان لە هاوڵاتیان درێژ ئەکردەوە داوای یارمەتیان دەکرد. ئەم فۆتۆیە لە پێشانگایەک نمایش کرابوو دنیایەک خەڵک بە دیاریەوە وەستابوون ڕێک لە دەرەوەی ئەو دیمەنە ئەو بینایە هەر ئەو دایک و مناڵە لەسەر جادەکە بوون کاریکاتەرێک بوو باسی شێوازی هاوخەمی دەربڕینی ئەم سەردەمەیە کرد. بەڕاستی ئەم سۆشیال میدیایە تا چەند وای کردووە ئێمە زۆر جار هاوخەمی دەربڕینەکانمان مەجازی بووە. ئەوەی کە گلەیی ئەکەین زۆرجار کابرا وەرگەڕاوە کابرا مۆبایلی پێ بەدەستیەوە یانی من تێناگەم چۆن لەو کاتە بیریەکەوێتەوە مۆبایلەکەی دەربێنێ و بیخات ئاخر هینی هینی ئەوێ مەراحیلی ئەوێ ڕاستە ئەبێ مۆلاکەی دەربێنی ئەبێ پاسۆردەکەی بکەیتەوە نیە ئەبێ بیخەیتە سەر بیخەیتە سەر کامێراکە کامێرا. چۆن ئەم هەموو مەراحیلە ئەمە هەمووی کاتیە چۆن ئەمە تۆ وەسای بە دیاریەوە ئەم کابرایە. لە ناو ئەم سیارایە یان کابرا لە ناو حاڵەتێکی ناخۆشایە یا چۆن ئەتوانی چۆن ئەتوانی کەسێک ئەگری کەسێک ئەگری تۆ مۆبایل بگری دەستێ بۆی گریانەکەی پیشان بێ یعنی هیچ ئیشت چییە بەم گریانە تۆ پیشانی بۆچی بۆچی لە خەمی گریانەکەی کەم ناکەیتەوە بۆچی مەسەن منە بینم لە هەندێ سۆشیال میدیا مناڵێکی بچووکە دەبەی ئاوی پێ بۆی هەڵناگیرێ یا کارتۆنی شتە بۆی هەڵناگیرێ کابرا تەسویرەکە الباتەوەی تەسویرەکەی شتەکەی بۆ هەڵگرە وانە لەبەرەوە مەوزوعی سۆشیال میدیا و تەکنەلۆژیا و ئەمەی کە شت بڵاو کەینەوە با عالەم بیزانێ تەبعەن ڕاستە قازانجی هەیە تۆ هەواڵێکە گەیەنی خەبەرێکە گەیەنی واکەی لە خەڵکی ئاگایان لەو وەزعی ئەو خەڵکە هەبێ بەڵام لەو لاوە تۆ گرفتێکی تر دروستەکەی تۆ بە هاوکاری فعلی بۆ کەسەکە ناکەیت چکە تۆ خەریکی ئیشی خۆتی یعنی من سەیرم لێیە لە زۆر شوێن لە هەندێک شوێن لەو شوێنانەی کە بە تایبەتی شەڕی لێیە کابرا بە سیارەیەکی تەبریدەوە خەریکی تەسویرە بە سیارێکی تەبریدەوە خەڵکی خەڵکی تەسویر ئەڵێم ئەم خەڵکە ئاو نییە بیخۆن ئەم خەڵکە لە گەرما سووتان ئەم خەڵکە ئەوە بەس من نازانم ئەمە چۆن ئەم توانیوێتی ئەم سیارەی هەبێ لەوێ ئەم تەبریدەی هەبێ ئەم لەبەرەوە جاری وایە سۆشیال میدیا تەکنۆلۆژیا میدیا وەزعەکە ئاوەژوو ئەکاتەوە بە ناوی ئەوەی کە تۆ هەواڵێک بگەینی خەبەرێک بگەینی هاوکاریە فعلیە حەقیقیەکە ناکەیت. باشە من وەکو دواین پرسیاری خۆم زۆر جار ئێمە ئەڵێین هاوسۆزیەکان ئێستا ئێستا خەڵک لەگەڵ ئەم هەموو بارودۆخە ناخۆشەیە ئەبینین چەند ڕۆژی ڕابردوو بینیمان ئەمە تۆزێ ئەم پرسیارەشم ئەچێتە بواری سیاسەتەوە بەڵام هەر هاوسۆزیەکی گشتگیری گشتگیری تیایە بۆ کۆمەڵگاکەمان بۆچیش بۆ کۆمەڵگاکەمان، بۆ کوردستانی گەورە، کوردێک لە هەر پارچەیەک بێ خوشک و برای منە. چۆن براکەی من بۆ نموونە چەند ساڵێکە خەباتەکا لە پارچەیەکی تری کوردستانە، بەڵام کچێکی گەنجیش کە یەت لە شاری سلێمانییە چەکەکەی دانێ خوشکی منە. ئەم هاوسۆزییە ئەگەر بە گفتوگۆ بچینە بواری ئاشتییەوە ئەتوانین کۆمەڵگایەکی تەندروست دروست کەینەوە؟ هاوسۆزی ئەبێ دوور بێ لە لایەنگیری کوێرانە کاتێ تۆ هاوسۆ کاتێک کە لایەنگیری کوێرانە ئەکەی هاوسۆز نابی بەرامبەر بەوی تر چونکە بێت تۆ ئەڵێ ئەبێ خۆت بخەیتە شوێنی ئەو کەسە خۆت بخەیتە شوێنی ئەو کەسە ئایا تۆ لەو حاڵەتا بیت لە چ وەزعێکا ژی لا يؤمن أحدكم حتى يحب لأخيه أو لأخته ما يحبه لنفسه هیچ کەسێکتان باوەڕی تەواو نابێ ئەگەر ئەوەی خۆی بۆ خۆی پێخۆشە بۆ ئەویش پێ خۆش نەبێ ئینگلیز ئەڵێ Put yourself in other shoes خۆت بخەرە جێی خۆت بخەرە پێڵاوەکانی ئەوی ترەوە مەبەستی چییە مەبەستی ئەوەیە ئەگەر ئەو پێڵاوێکی تەنگی لە پیا بێ هەست بە چی ئەکات تۆش ئەو هەمان ئەو پێڵاوە لە پیا بێ هەست بە چی ئەکەی خۆت بخەرە جێی ئەو خۆ خستنە جێی ئەو کەسەی کە هەست بە ناڕەحەتیەکە هەست بە بێتاقەتیەکە وات لێکات و هاوسۆزیت بۆ دروست بێ وات لێکات تۆ لە ناختا ئەو مەوزوعی لایەنگیری و دژ بە ئایدۆلۆژیایی و دژ بە ئەوەی کە لەگەڵ فیکرەی تۆ ناگونجێ ئەوەی کە لە نەتەوەی تۆ نییە خۆ ئێمە جارێ ئەو گرفتەشمان هەیە زۆر جار حتا گرفتی ئێمەی کورد و عەرەب مەوزوعی هاوسۆزیە نەبوونی هاوسۆزیە نەبوونی ئەوەی کە ئەوە کوردە ئەمە عەرەبە بۆیە هاوسۆزی دروست نابێت زۆر جار ئێمە لەناو لێرە ئەیبینین ئەڵێ کورام عەرەبانە ئاوا کورام بۆ لەوێش وایە ئەم کوردانەوە ئەم نەبوونی ئەم لایەنگیری و تەحەیوزە بۆ فکرێکی دیاریکراو، نەتەوەیەکی دیاریکراو، ئایدۆلۆژیایەکی دیاریکراو وا ئەکا کە هاوسۆزی دروست نەبێت. دەسەکانت خۆش بێ کاک چیاد زۆر زۆر سپاس. زۆر سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت بە هیوای ئەوەی کە هەموومان بتوانین کە هەمە هەر بەشێکە لە کەلتور و دابونەریتی ئێمە کە هاوسۆز یەکتر بین هاوخەمی یەکتر بین لەگەڵ یەکترا بین زۆر بابەتی تر نەمان گۆڕێ بە لایەنێکی ترا بارودۆخی ژیان لەوانەیە تەکنەلۆژیا تۆزێ دووری خستبینێتەوە هاوسۆزیش بین لە کاتە نەبوونیەکانیشا یانی بۆ نموونە کاک جیاد قسەیەکی جوانی کرد زۆر زەخت نەخەینە سەر زۆربەی خێزان لەبەرەوەی کە ئەمە سەردانیەکەم و دڵسۆزم نا لەوانەیە بەشی ئەوە نەبێت جارێ ئەوە بەڕێ بکا ئەمەش هەر هاوسۆزیەکە بۆی کە تۆ بتوانی هاوکاری ئەو کەسانە بکەی هیوادارین کە ئەمە لەناو خۆمانا بەدی بکەین هاوسۆز یەک و هاوخەم یەک بین. بەڵێ.